ژمارە ڕێکخراوی کەرکووک سەردانی قەندیلیان کردو و گەڵکۆی شەیدانی هەپەگیان بەسەرکردەوە و ڕۆڵیانیان لە پاراستنی کوردستان بەرز نرخان. پێشە جیاکانی کەرکووک ڕۆڵی گەرینەکانی هەپەگا لە پاراستنی شارەکانشان بەشانی پێشمەرگا بەرز نرخاند و تاکیدیان لە یەکڕێزینی و ماڵی کورد کردەوە. لێپەرسراوانی پەکەکەش لە قەندیل ڕۆڵێکیەتیان لە پێشخستنی دۆزی ڕەوای کورد و ناساندنی بە جیهان بەرز نرخاند و سوپاسی هەڵوێستی کوردانی باشوور و کەرکووکیەکان بەتایبەتی کرد لە پشتیوانی کردن لە هەپەگە و هەدەپا. رخراوکانی سربناوندی کرکوکی رخراو دیموکراتیکانی یچیتی بو برز نرخاندنی رول یزکانی پاراستنی گل بشداری کردن شان بشانی پیشمرگل رزگار کردنی نوچکانی کرکوکو پاراستنی کردستان لپلمارکانی داعش و قربانیدن لو پیناوو در برینی پشتیوانی بو هدپو کردانی با کرلال بجادن چاوروان کراوکی ترکیه دا سردانی قندیلی آن کردو للاین برپرسانی کجکو هپگو یجستارو تفگری آزادی و پیشوازیان لیکرا. امان زمان سردانه کمان با قندیل لیره و سپاس و ستایشی رولی حوالانی گریلاب که این لپشتیوانیان لپاراستنی کرکوک لپارزگاری کردن لکرکوک و بلگش با او که دو شهیدی قارمانیان لخواری کرکوک لناوچه داقوق جانی خوان بخشی شهید امان زو شهید مریوان دواتر هر لهمان که دا ایما امان زمان سردانه که با او بو با برادرانی پارتی کرکاران برین پیوستی من به هاوکاری پشتیوانی تان هی لهمو کاتکان با بطایبتی که با کرکوک با هوی او مترسی گوری که داعش لسر کرکوک درستی کردوا هر وها هر وکوچون حوالانی ایما ایسا لبا کوری کردستان پال پشت و پشتیوانی هدپن ایسا که با سر کرکوکی لستکیان او ایما جلیره و وکو همو رخراوکان پال پشتی هدپه دکین داواش دکین لکردانی با کور دنگ بدن به هدپه با اوی بتوان ری لیست کسر کوتوبی. لا برانبر دا سواش آمد اندامی کنسی بر روبری کجکا رولی یکیتی لی خستنی هلویستی لین کردستانی کانو برودان با پیشخستنی دوزی کرد برز نرخاندو سپاسی هلویستی کردانی با شور بگشتی و کرکوچیکانی بتایبت کرد لپشتیوانی کردنیان لپکا کو هدپا. گلیم کرکی سازی وای جیواکی و نیوان ایوی داره هاتنن سرناوی قاندلی هم کفخاشن پیشوازی کرنا بابا لکردستان و هرمی روشین دیروکی هم در باستکن یکیتیا گلی کرد و تکوشینی جبوی آزادیا گلی کردستانی پیویسی هی اکی جه هر دمی زده ترم وی دمی تکوشین پیش بخن و آزادیا گلی خو بسر بخن هم بیوی هیوی جاردن هاتنا و ام کفخاشن و جبوی هر کسی دعوتی تکوشینا گلی آزادیا گلی کردستانی دکن یعنی بی گمان همی هزبین کردستانی جبوی پرسکری که کرد چاره سرکن دا دکانون رولی که گرینگ بلیزن دوی علی دا یکیتی دیرو که خودا جی دیرو که پیشه رو درباس بوی جی رولی که لیسیه ام هیویدانو جبوی شنده جی وی رولی خود دا خورتر بلیزن. مامۆستایان و خوێندکاران و لاوان و پارێزەران و نووسەران و کارمەندانی تەندروستی و سەرجەم توێژەکانی دیکەی کەرکووک تاکیدیان لە یەکڕێزی نێومالی کورد کردەوە و پشتیوانی خۆیان بۆ گەریلا و هەدەپا دووپات کردەوە. مەبەست لە سەردانەکەمان بۆ لای هێزەکانی پەکەکە سوپاسکردنیان بۆ ئەو ماندووبوونەی و ئەو پشتگیریەی کە لە پێشتردا هێزەکانی پێشمەرگەیان کردبوو و بەشدار بوون لە ڕزگارکردنی هەندێک لە ناوچەکانی شاری کەرکووک و پەیاممان بۆ ئەوەی بتوانین هەوڵی چارەسەرکردنی ئەو شێشە و ئاڵۆزیانەی کە لە نێوان خۆیان و حزبی دیموکراتدا دروست بووە. ئێمە لەبەردەم یادی دامەزراندی یەکێتی نیشتمانی کوردستان هاتین وەکو سەردانێک بۆ بوونەوە سەردانی قەندیلمان کرد و داوا کەین هەموو لە نەکان هەموو کورد بەیەک دەنگ پشتیوانی لە هەدەپە بکەن بۆ ئەوەی لەم هەڵبژاردنەدا بتوانین سەر و سەتادە لە تورکیا بەدەست بێنن. دەبڕینی هاو پشتیوانی خۆمانە بۆ ئەوان کەوا لە انتخاباتی داهاتوودا ئینشاڵە بەشدارە بن و هیوای سەرکەوتنیان وەدەخوازین. وەکو مامۆستایان داوا لە سەرجەم دانیشتوانی باشووری کوردستان ئەکەین بەبێ جیاوازی دەنگ و ڕەنگەکانیان پاڵپشتی خۆیان دەربڕن بۆ هەدەپە و داوایان لێ بکەن کە ڕۆژی حوتی شش بس لسر سنوقکانی دنگ دان بونی خویم سلمنن دنجی خویم دن با کاندیدکانی هدپا یمش وکو هنرمندانی کرکوک نواندی رخراو دیمکراتی کان هاتین سپاسی انمان کرد او کمنی اوان بین لباکوری کلسان و خویم لیوی با ایما با شهید کردن بدن با یمش وکو ارچه چین اجتماعی امرو هستان بمسردانه و زو سپاسی انمان کدو لنزی که تاوما پیان کود. کرکوک او شاری لە پێناو ڕزگارکردنی لە داگیرکەر و گەڕانەوەی بۆ ئامێزی کوردستان چەندین شۆڕش هەڵگیرسا و هەزاران قوربانی بۆ بەخشرا
امرو که به همتی رولا قرمانکانی گلی کرد سربسته پر بگروی هاوار بو آزادی کردانی بشکانی دیکی کردستان دکاتو پشتیوانی لکردانی با کرد دکات. قندیل و کرکوک دو خلای چکوشان و دجمن بزین. ام دوشینا همیشه بیری یکتر کنو. بردوام پشتیوان و هاوکاری یکترن. لقندیلو محیدین عمر کانالی آسمانی کرکوک.